We are a very committed participants of the anti-terror fight. ئێما بەشدارێکی پابەندی هاوپەیمانی شەڕی دژی تیرۆرین لەگەڵ ئەو لایەنانە مامەڵە دەکەین کە لەو هەرێمە دژی داعش شەڕ دەکەن. پابەندین لە هەوڵی کۆتایی پێهێنانی گروپی تیرۆریستی داعش لە هەمان کات کار دەکەین و هاوکار دەبین بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ شوێنەکانیان بە پارێزراوی. And we are committed to help the communities who had to leave their homes to have a safe return.